لە سەرەتای دروستبوونی مێژووەوە ئەگەر بگەڕێینەوە بۆ مێژووی چەند هەزار ساڵێ لەمە پێش، ئەو ژیانی کە بەردەوام بوو، ژیانی کە هەبووە، خانمان بردویانە بەڕێوە. خانمان دەسەڵاتدار بوون، خانمان جڵەوی دەسەڵات لە دەستیانا بووە. لەو کاتەشا خانمان هەموو هەوڵێکیان بۆ بژێوی بووە. وەکو خۆمان زانین کاتێک کە لەناو ئەشکەوتەکانە ژیانیان بەسەر بردووە، ئەمان هەمیشە لە دەرەوە بوون، ڕووبەڕووی ئەشکەنجەکان و ڕووبەڕووی دڕندەکانی دەرەوە بوون و خواردنیان پەیا کردووە. لە هەمان کاتیشا گرنگیان بە ژینگەیەوە، من کە ئەڵێم ژینگە، ژینگەی ئەو سەردەمە وەکو ژینگەی ئێستا نەبووە. ژینگەکە کاتێک کەڵم گرنگیان پێداوە، گرنگیان بەو جۆرە ڕووەکانە یاخود ئەو جۆرە دانەوێڵ و خواردنانەیان ناوە کە لە ڕێگەی چاندنەوە دەسەکەوت، ئیتر لە ڕێگەی میوەوە بێ، لە ڕێگەی هەندێ خواردنەوە بێ. لەوەکە لە سەردەمی مێژوو هەتا ئێستا وردە وردە خۆتەزانی دەسەڵات و جڵەو لەژێر دەستی ژنان و یان با بڵێ خانمانە وردە وردە لێسەنرایەوە بە هۆی دەسەڵاتی بەرامبەریەوە. بۆ لە ئێستاە، لە ئێستاشا کە من سەیری ئەکەم، ژنان هەر پێشەنگن لە پاراستنی ژینگەیە. بۆ نمونە، نمونەیەکی بەسیت، ئێستا کە من سەیری ئەکەم، ئەگەر زۆربەی ئەم خانوو خنجیلانە یان ئەم ماڵە خنجیلانانە کە ئەچیت، کە دەرگای ماڵەکە ئەکەیتەوە، کۆمەڵێ ئینجانەیە، کۆمەڵێ ڕۆکی جوانە بۆ جوانی دانراوە. ئەمە زیاتر هەوڵ و تا هیلاکی خانمانە، خانمان زیاتر حەزیان بەوەیە. ناڵێم ڕەگەزی بەرامبەرش حەزی لێتی، بەس زیاتر کەوەی حەزی لێتی خانمانە. و لە ئێستاشا هەستەکی کەوتە لە بیناو بین و ناو ناو لە بڵین هەڵمەتەکرێ، هەڵمەتی ژینگە پارێزی یا هەڵمەتی چاندنی نەمامەکان. ئەوەی کە لەبەر چاومانە 2 ڕۆژ لەمەو پێش هەڵمەتەکەی زاکرۆس کە زۆربەی زۆریان کەم خانمە دەست ڕەنگینانەن کە دانیشتوون گرنگی بە پاراستنی ژینگەکەمانێن، ژینگەکە ئەپارێزن. ئێمە لێرەوە ئەبێ، من هەمیشە وتومە، ژنان ئەگەر بەربەستەکانیان لەسەر کەم بکرێتەوە کە ئێمە ڕووبەڕووی ئەو بەربەستە زۆر زۆرانە ئەبینەوە، ئیتر لە هەر شوێن، لە خێزانەکەەوە دەست پێ بکە هەتاوەکو گەورەترین شوێن کە دەسەڵاتە، تۆ بەربەستە بۆ دروستە بە پێی شوێن و کارەکەت. ئەگەر هاتوو خانمێ بێت لە شوێنێکا کار بکات و دەسەڵاتی بەرەو باشی بڕوات، دەسەڵاتەکەی زۆر بەربەستی بۆ دروست دەبێت. لەگەڵ ئەوەشا خانمانی ئێمە زۆر زۆر هەوڵان، بێجگە لەوەی کە بواری ژیانیان هەیە. خۆتەزانی خانمان هەمیشە پشکی سوێری بەرکەوتووە لە هەموو لایەنێکەوە، لە خۆشی، لە ناخۆشی، لە پەروەردەکردنی مناڵ، لە بەڕێوەبردنی خێزان، لە ئاشتەواییە. ئەگەر بێت و سەیریکەین، هەمیشە لە کاتی ئاڵۆزیەکانە خانمان پێشەنگن بۆ ئاشتەوایی نەک بۆ توندوتیژی جارێک کە بچنەوە. و ژینگەش لێرەیە کە دووبارەیەکەمەوە، لەم بارودۆخەی ئێستاە خانمان زۆر زۆر گرنگی بە ژینگە پارێزیین و هیواداریشم هەموو خانمێک لە جێگەی خۆی، ئەگەر هیچی پێ نەکرێ، لە ماڵەکەی خۆی، لە حەوشەکەی خۆی، لەبەر دەرگاکەی خۆی، ئەگەر هاتوو خانووکەشی خنجیلە بێ، نەمامێ بنێژێ. خانمان پێشەنگ بوون لە هەموویان. خانمان کە ئەو بواری شەتڵگایان کردۆتەوە جێگەی دەستخۆشیە، جێگەی پێزانینە. بێجگە لە شەتڵگاکە ئێمە زۆربەی هینمان هەیە، ئەم دوکانی گوڵ فرۆشتنەکە، خۆ گوڵ فرۆشتنەکەش زۆر زۆر لەوە بەنرخترێکە کە خانمێک هەستێکی هەیە بەرامبەر بەوەی کە، چونکم ئەگەر هەر کارێ بیکەیت هەست و سۆزت بۆی نەبی، هیچ کاتێ سەرکەوتوو نابی تیایا، ئیتر لە هەچ بوارێکا بیکەی. ئەو خانمەی کە ئەچێ شەتڵگەیەک ئەکاتەوە، بە دڵنیاییەوە ناخی پڕە لە ژینگە پارێزی، ناخی پڕە لەوەی کە چواردەورەکەی بە شێوازێکی زۆر جوانتر نیمایشی خەڵکی بکات. سەرەتا مناڵان، پەروەردەی مناڵ لە ناو ماڵەکەی خۆیەتی، لە ناو خێزانەکەیەتی، لە سنووری ئەو چوارچێ، ئایا لەگەڵ دایک و باوکیەتی، ئایا گەل خێزانێکی گەورەیە وەکو نەنک و باپیر و خاڵ و ئەمانە، ئەمانە ڕۆڵی سەرەکی ئەبینن لەو ساتی کە لە ماڵەکەی خۆیەتی. من چۆن ئەڵێی، نمونەم هەیە لەسەر ئەوە کە کەسی نزیکی خۆمن، با بڵێین برازا و کەسی خۆمن، هەر لە مناڵیەوە کە تەمەنیان لە ساڵێ تێپەڕیوە، کە تۆزێ تر هەساونتە سەر پێی خۆیان، کە شتێکمان ناونەتێ، پسکیتێ بێ، شتێ بێ، شتێکی خواردبێ، ئەگەر پاشماوەکەی مابێت، پێم وتوە، فێرمان کردووە، ئەوە جێگەی فڕێیانە، ئەچێ لەو شوێنە فڕێی ئەیات. کە من ئەوەم فێر کرد، کە چووشە قوتابخانە، قوتابخانەش. دایکی دووەمێتی کە فێرگەیەکی زۆر زۆر جوانە، ئەوانیش بە هەمان شێوە پەروەردەیەکەن، ئەم پەروەردەیە ئەڕوات، بەڵام ئەگەر هاتوو من سەرەتا من کە ئەڵێم لە ناو خێزانەکە ئەگەر من مناڵەکەم فێر نەکەم لە ئێستاوە قاقەزێکی فڕێیا دەسڕێکی فڕێیا شتێکی بڵاو کردەوە من فێری نەکەم نەڵێم مناڵە لە یەک ساڵیەوە هەموو شتێ هەست پێکا لە یەک ساڵیەوە کە کەوتە سەر پێ و ڕۆژ تێ ئەگات چکم تێگەیشتنی مناڵ لە یەکەم ڕۆژی لەدایک تا تەمەنی شەش ساڵی ئەو memory یە خەزنی ئەکات یا کۆی ئەکاتەوە هەموو شتێ وەرەگرێت ئێمە شتێکێ لە ناو کۆمەڵگا مناڵە مناڵە نا مناڵ نیە تێ ئەگات فێر ئەبێت کە من مناڵەکەم لە ماڵەکەی خۆمە لە سنووری چوارچێوەی خێزانەکەی خۆم فێرکرد کە بریشمە دەرەوە لەوە زۆر زۆر زیاتر ئەگەر پەروەردەکە بکرێت بەڵام کە من خۆم گرنگی پێ نیم لە مامۆستاکەشی هەندێ جار تۆزێ کەمتەرخەم بێت وەلو مامۆستا ئێستا سوپاس بۆ خوا ئەوەنەی گرنگی بە ژینگەپارێزی و بە جوانی و بە کۆمەڵێ بابەتی ژیاندۆستی ئەکەن زۆر زۆر لە لای من گرنگترە کە وەک لە با بڵێین خوێندنەکەیان. من نمونەیەکی زۆر بچکۆلە بۆ هێنمەوە برازایەکم هەبوو دوو ساڵ بوو لەگەڵ خۆما بردمە دەرەوە سواری پاس بووین لە پاسەکەیا نوقڵێکم مایە نەستەلەیەکم مایە یامە دەستی خواردی کە لە پاسەکە دابەزین دنیا هاوین بوو دەستی ئاوە تون تون گرتبوو ئەڕۆشتین منیش ئاوا ماوەیەکی ڕۆشتین وتم بانم کردم گوڵە باخەکەم بێنە دەسم بکەرەوە بیخەرە دەسم با نەکەویتەمانە وتی ئاخر پورە دەسم شتی تیایە وتم چی تیایە جەرگەکەم کە کردیەوە قاقەزەکە لە دەستیا هەڵگرتبوو وتم ئەی ئافەریم وەرە بردم هەتا سەتڵێکی خۆڵ خستیە ناوی و ئینجا بردم ئەمە پەروەردەیە ئەو مناڵە هەستی پێ کرد خۆ من نەمەزانی گەر لەناو پاسەکا فڕی بەیانە یانی ئەمە پەروەردەی خێزانەکانە من هیوادارم ئێستا شوکر لە سایەی ئێستاوە هەموو خێزانەکان ڕۆشنبیرن، تێگەیشتوون، دایکان ڕۆشنبیرتر بوونەتەوە، بوێرانەترن، یەعنی پەروەردە ئێستا زیاتر دایکە خۆی مانوێنێتێ، پەروەردەی سەرەکی دایکە و باوک لەبەر ئەوەی ئێمە هەر وەکوو کردارێکی خۆماڵێ بای دەرەوەیە کەمتر لە ماڵێ، ڕاستە باوکیش ئەرکێکی جوانی هەیە و بەخێوکردنە، بەڵام دایکەکە بنەمای پەروەردەکردن و بنەمای ژینگەپارێزییە کە ئەگەر بیەوێ مناڵەکەی. بەو شێوازە بکات. من خۆم ئامادەیم تیایە هەر کەسێ هەر لایەنێک ئەو کارانە کە پەیوەندیم پێوە بکا من لەگەڵیانا بم هاوکاریان ئەکەم بەڵام من وەکو تاکی خۆم ئەتوانم لە سنووری ماڵەکەم لە سنووری چوارچێوەی خۆما کاری خۆم بەس من بەوە بۆ من چۆن ئەڵێی تینوێتی من پڕ ناکاتەوە تینوێتی من بەوە پڕ بێتەوە کە ئەگەر ڕێکخراوێ شوێنێ دەزگایەک کارێکی وا بکات من ئامادەیم تیا یەکەم کەس بم هاوکاریان بکەم.